پرۆگرامی خۆم و خۆت بە سپۆنسەری BGT، داما، هێلیا فلاوەر پێشکەش دەکرێت. سڵاوتان لێبێ خۆشەویستان، بە هیوام زۆر زۆر باشن. پرۆگرامی خۆم و خۆت، سوپاس بۆ خوای گەورە جارێکی تکەش گەڕاینەوە لە دوای مانگی پیرۆزی ڕەمەزان و جەژنی ڕەمەزان. ئینجا بە هیوام پرۆگرامێک بێ بەدڵی ئێوەی خۆشەویست بێ. میوانەکەمان ئەمجارە قسە خۆشە، هەمووتان خۆشتان دەوێ و هەمووشتان چاوەڕێتان دەکرد کە پرۆگرامێکی تێروتەسەل ئەنجامدا. بە پێویستمان زانی پەیوەندی پێوە بکەین و قسەی ئێمەشی نەشکاند و کە ئەویش کاکە دانایە ناسراو بە مەلا قاتیل. زۆر زۆر ئەزیزی. زۆر وا بە ناسشی دەڵێی زۆر زۆر ئەزیز. ئاخە بەخوایە تو نازانم توشی حرازین زۆر مەحتت کردم. باشە ئەمن مجامەلەت ناکەم بەڕاستی ئەوەی لە نزیکەوە کاکە دانا بناسێ دەزانێت چ دڵێکی سافی هەیە و لە هەمان کاتیشا باجی ئەو دڵ سافەشی داوە. ئینجا ئەمڕۆ پرۆگرامێکی تێر و تەسەل دەکەین و بەڵام لە سەرەتای پرۆگرامەکە دەمێ ڕێککەوتنێ بکەم لەگەڵ دانا کە هیچ یانی ترسێک و هیچ سڵێک نەکات لە هیچ پرسیارێک و هەر پرسیارێک پێی نامورتاح بووی بڵێ کاکە جواب نادەمەوە، چۆن من مافی خۆمە پرسیار بکەم تۆش مافی خۆتە کە جواب نەدەیەوە. ئینجا ئەم پێکەنینەش ئیتر ئاخری خێر بێ. پێکەنین ترسە. بڵێم مەلا قاتی یان بڵێم دانا؟ ئەمن هەردوو ناوەکەم قبوڵە کاک سۆران. دانا، مەلا، مەلا قادر. کامیان زۆرتر خۆش دەوێ؟ بەخوای دانام خۆشتر دەوێ. دانا. حەقەت. بەڵام کێشەشم نییە یانی تازە ناوەکەی مناو هایە و بەڵام شتەکە ئەنی. ئێستا دانات خۆش دەوێ یان پێشتریش هەر دانات خۆش دەویست؟ پێشتر مەلا قاتیلم خۆش دەویست بەس ئێستا دانام خۆش دەوێ. جوانە. نا واقع خۆشە. باشە. پرسیار یەکەم ئەوەیە کە بڵێم دانای ئێستا یان دانای چەند ساڵێک پێش ئێستا؟ مەبەستت سێ ساڵی ڕابردووە؟ بەڵێ. نا دانای ئێستا. بۆ ئەو کاتە؟ لەوایە ئەوەی کە لەناو مێشک و بیری مندا بی نەک لە سەرکەوتن و لە ڤیو و لەو شتانە نا، باسی وەی دەکەم کە دەرێم دانای ئێستام خۆشتر دەوێ، لەوانەیە دانای ئێستا زیاتر ڕوو لە خوا بی، دانای ئێستا لە هەندێک هەڵەیەک هەبی کردبیتی نەیکاتن، دانای ئێستا لە وشیارتر زۆر بێ. گۆڕایە، دەبی وشیارتر بم لەبەرئەوەی ژیانەکە پێویستی بە وشیار بوون و هەر ڕۆیشتن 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 بەرەو سەرێ نییە، جار جار لە ناو قەچی ڕاوەستی سەیرێکی چادۆری خۆت بکەی خراپ نابی. باشە یانی ئەگەر شتێکت بەدەست بێ چ شتێک دەسڕیەوە لە ژیانی خۆت؟ ئاخر کاک سۆران ئەوە یەکەم شت ئەو شتە ڕوو نادا. مەسەلەن خەیاڵە خۆ زۆربەشمان بە خەیاڵ دەژین. ئەها ئەوە خەیاڵی بن جێگای پێشەوەی بنی. ئێ. ها لە ڕابردوو؟ بەڵێ. کامل دلیت دەکەم. کامل دلیت دەکەم بە سەرکەوتن و بە کەوتن. ئەوەندە پەشیمانی؟ ئەکید. تێگەم. باش فێری چی کردی ئەم پەشیمانیە ئەم وەستانە؟ کاکە سۆران. حەزەکەم زۆر مورتاح بی. زۆر مورتاحم پرسیارەکانشت زۆر لە جێیە. فێری کردم هەموو شتەک پارە نیە. ئۆکەی. هەموو شتەک ئافەرین دانا نیە، بژی مەلا قاتیل نیە. کۆمەڵگاش هەیە، دینت هەیە، چاردەورەت هەیە. بە کوردێکەی کەوتنم کردمێ پیاو. هەر پیاو بووم بەخۆم، بەس یانی پیاوتر بووی. لەبەر ئەوەی. باش بووی باشتر بووی. نا باش بەخوایە باوە بریم بەس باسی نەکەمەوە دووبارەی نەکەمەوە ئەمن دەڵێم ڕابردووی خۆم قبوڵ نییە بە سەرکەوتن و بەکەوتنیش. باش. وە یەک شتی دیش. جا. ببورە خەڵکانێک ئێستا لۆیە خۆشیان دەوێم و پەسەندم کە ڕاشکاوانە دەڵێم حەزم بە ڕابردوو نییە بە سەرکەوتن و بەکەوتنیش لەبەر ئەوەیە خۆشیان دێن بە کوردەکەی وەی قەدیمیش ڕقی لێم تۆ ئێستا خۆشی دێن. تێگەم. باش ئەی چیت بەوانە هەیە کە ئێستا بۆ منە مەسەلەن دژی تۆن؟ وەڵایی ئاگام لێ نییە بەخوای یانی ئەگە قەناعەت دەکەی ئاگام لێ نییە بۆ چاویان ناسەکەم بەخوای ئەنی نازانم چکە ڕقم لە کەس نییە حەقەت بەخۆت دەمناس کاک سۆران دڵم ئاوایە من ڕقم لە کەس نییە ئەوەشی ڕقی لێمە حسبی اللە و نعم الوکیل خوا ئەو دەسەڵاتە من زیاترم نییە. باش بۆچی دانا ماوەیەک وەستا؟ هیچ کێشەیەکی خێزانیت هەبوو کاکە دانا؟ بە هیچ نەوعێک. یانی ئەم قسانەی کە دروست کراوە مەسەلەن. بوختان بۆ یان بۆ نمونە مەسەلەن لە کوێوە هاتووە؟ کاک سۆران داری گەورە بەردی لۆ داوێژن. Okay. و ئەمن زوو زوو ناوە ناوە داکم تەلەفۆن دەکا ماڵم عایلەم خزمەکانم دەڵێن دانە وەرگەڕای مردی نە بەخوای نەمردی مەگرم یعنی شتی بڵاو دەکەنەوە جارێک دەرێن مرد جارێک دەرێن بریندار کرا جارێک دەرێن دەرکرا جارێک دەرێن ئەوها بوو جارێک قبوڵە قبوڵە هەمووی قبوڵە بەڵام لە هەمان کات ئەخە خوایەک هەیە تۆ هەموو بوختانی بۆ مندا دەکەی ئەم تاکە شەخسەکم ئەم گۆ زۆرن بڵێم نەڵێ ئەم دەرەقەت هەموو comment ی نایەم کاک سۆران بەخۆت بە ناو social media ڕۆژێک دەڵێن کاک سۆران لەکە خێزانی جیا بووە ڕۆژێک دەڵێن ژنی دووەمی هینا ڕۆژێک نەهینا ئاگادار یعنی هەزارە قسەک دەکرێت ناتوانێت هەموو عالەمێ ڕاگری. باشە بەڵام ئەگەر لە هەموو ماڵێکیش کێشە دەبێ لە ناو ماڵی منیشا کێشە دەبێ بەڵام گرینگەوەی تەفاوم هەبێ گرینگەوەیە لێبوردە بین گرینگەوەیە کە بۆ نە مەسەلەن هاوڕێ بن هاوڕێ وایە بە هاوڕێ بن. بەڵام normal ە خۆ هەموو ماڵێکی کێشەی تێدایە خۆ بەڵام نەک کێشەی مە دەبی خەڵک بزانیتن یا ئەگەر کێشەمان نیە لولومان دروست کەن وایە نیە زۆر قەت هەبوو کێشەی خێزانیان بۆ دروست کردبی؟ نا وەڵڵاهی نا من تەمەنم قەت شتی وا ڕووی نەدایە بەڵام زۆر جارە ها بەس ئەوەی لە social media زوو زوو ڤیدیۆیەک دروست دەکەن ئافرەتەکم بە تەنیشتێ دەڵێن مەلاقاتی ژنی دووەمی نازە بالفعلیش بێ بەخوای تارای سپی لەسەر و جلی بووکێنیەوە بەخوای دەرێم ئاگام لێ نیە ڕاهاتین ڕاهاتین. بەتەمای ژنی دووەم نی؟ کورە نا بەخوای من قوربان نا وەڵا. باشە لێرەوە چی بە هاوسەری خۆشەویستت دەڵێی؟ وەڵایی. چەندە لە پشتت بووە چەندە دەعمی کردووی؟ خوای گەورە ڕووی سپی کا ئیشاڵڵا تەمەن درێژ بی بەڕاستی دڵەکی زۆر گەورە و فراوانی هەبووە بەرامبەرە من. لە جێی هەموو کەسم بووە و زۆر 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 زۆریش لەگەڵم پشی گەورە بووە. کێشەی لەگەڵ چ شتێکی تۆ هەیە؟ درەنگ هاتنەوە. درەنگ هەق خۆشێتی. شێت دەبی. ئەرێ. باش بە هیواین ئەگەر درەنگیش بچیەوە یانی. ئیشەکەم وەهایە. ڕاست. بەخوای یانی بەڕاستی ئێستا مە زۆر جار ڕێکلامەکی دەکەین کاک سۆران خەڵکەکە چەند سانیەک دەبینی یان چەند دەقەک دەبینی بەڵام باوەڕکە ئەنی زۆر پێوە ماندی دەبی هەتا بە کابرا دەڵێ یانی لە حشمەتی خۆت کە خەڵکەکەت خۆش دەڵێ کاکە داشکانیان لۆ بکە یانی لەگەڵی دادنیشی داشکان بکە ئەوە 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 هەتا داشکانەکەی بەخۆشی دەکەی یان ئەزە تەسویرە جارێک دەنگی منداڵ جارێک ماتۆڕ فڕ دەڕوا بیگەڕێنەوە ڤیدیۆ ڕا کورین بەخۆت لەناو بوارەکەی تاخیر دەکە بەدەستە خۆت ڕاست ئیتر ڕانیە و هەولێر و کافتریا ڕانیە هەولێر کافتریا برادەر، دۆست، بەرنامە. تەعلیقەی باشە کاکە. ستافی کۆن یان ستافی ئێستا؟ پرسیارە زۆر زۆر لێم دەکرێتن. ستافە جوابت داوەتەوە؟ نا. Okay. زۆر بەرنامە زۆر TV داوایان کردیە. نەچوومە. بۆ نەچووی؟ بەخوای هۆکارەکە هیچ نەبووە بەڵام پێم زوو بووە. Okay ئەی چۆن بوو ئێمەت قەبوڵ کرد؟ کاک سۆران من و تو ڕۆژ تا سپما پێکەوە قسەی دەکەم وەک وایە لە کاروانی برام دانیشتم. برا گەورەی زۆر سپاس. سپاست دەکەم. ستافە قەدیمەکە لەگەڵ ستافەکە ئێستا بەراورد دەکرێن. لە چ ڕوویەکەوە؟ لە هەموو ڕووەکەوە لۆ نموونە ئەوان جوانیەکی خۆیان هەبوو ستافەکەی ئێشتەش یانی جوانیەکی خۆی هەیە. یانی ئەگەر با بڵێن وەکوو چیرۆکەک بی، چیرۆکەکەی ئەوان چێژەک دەدا و چیرۆکی وانیش چێژەکی دایە و حورمەتشم لەوان هەیە، هەر ئەزیزی منن هەموو لایەک. باش داوا لە خوا ئەوانەی کە لەگەڵ تۆ دەرکەوتوون بەڵێ. تۆ دروستت کردوون؟ یەکەم شت کاک سۆران. وەکوو ناوبانگ. وەکوو ناوبانگ ئینشەڵا بە خۆیان لە لە ئەوەیان دابووە یانی بەهرەیان هەبووە. Okay. بە بەهرە هەیە ئێستا لۆ نموونە کاک ژەنیار کاک عەباس دابان ئەوانە کە لەگەڵە منن ئێستا خەڵک لە شارەکە شارە جیاجیاکانەوە دێن ئەکید یانی بە خۆیان ئەگەر بەهرەکیان نەبی بە هەر دانا پیشانیان بدا و بە هەر با سناپەکەی من گەورە بی نا ئەگەر زۆر کەس هەبوو هاتتە ناو سناپەکەشم هەفتەش لەگەڵمان بووە بەڵام بە خەڵکەکە هەزم نەکرایە بە کوردێکەی دەبی بەخۆت بەهرەکت هەبی ئەوجا دروست دەبی ئەکید ئەوانیش بەهرەکیان هەبوو بەڵام کەواتە هەوڵی منیش تەواوکەر یەک بووە بوونە. بەڵێ. ڕێزم هەیە بۆ ئەو ستافە کۆنەی کە هیوای بەیەکەوە بوونە و. تەندروست تەندروستیان لۆ دەخوازم هیوادارم بە بێ منیش دڵخۆش بن لە سەرکەوتندا بن چاوی هەر هەموویان ماچەکەم و لێرەوە پێیان دەڵێم هەموو لایەکتان و بە منەوەش لە حوزی خوای دابین و. خوای گەورە هیدایەتی هەموومان بدات ان شاء اللە. باش قسەتان هەیە بەیەکەوە؟ بەشەکیان. بەشێکیان. بەڵام بەشەکەی دیش ئەگەر قسەشمان نەبێ ئەمە یادگارەکانی ئەو کاتیمان خۆش دەوێ و خۆش و ناخۆش هەبووە لێرەوە چاویان ماچ ئەکەم. نا هیچ مشکلەمان نیە الحمدللە. باش ئەو ستافە کۆنە دووبارە بەیەکەوە دەردەکەونەوە؟ قەت. دەردەکەون؟ نا قەت. قەت. هەرگیز شتی وا نیە. بڕیاری هەردوو لا یان بڕیاری تۆیە؟ بڕیاری زروف و زەمەنە ئەوە. بەڵام وەکو دووبارەشی دەکەمەوە ڕقێک لە بەینماندا نیە. دەخوا بەزیاد. نا بەس ئەوەندەیە. چونکە ئێوە بێکەوە بەیەکەوە زۆر تەبا و ڕەبا بوون و لە هەمان کاتدا نمەکی یەکترتان کردووە. ئەکید. یانی ئەوەندەی ئێمە برا بووین. بالضبط. برانە. پێم خۆشە ئەو وەفایە هەیە لە لای جەنابت و دڵنیاشم لە لای ئەوانەوە هەیە، ڕێز و ئیحترامیشم هەیە بۆوان، چونکە ئەوانیش هەندێک جار هەیە دەبینی لە هەندێک شوێنا یەکتر دەبینین زۆر ئیحترامی من دەگرن ئیحترامیان دەگرم و ئیشاڵڵا کەسیش بەیەکەوە موشکیلەی نابێ، هەمووشمان بەیەکەوە جوانین و یانی هیچ شتێکیش لە ڕێز و خۆشەویستی و تەبایی باشتر نیە بەڕاستی، چونکە. هەر ئەمەش برایەتی دروست دەکا. هەر سەرکەوتوو من ئەگەر لە هەر شوێنێکن لە هەر جێیەکن. دەڵێم مەلا قاتیل دڵی زۆر سافە. دەڵێ کاشی حەمامە. باوەڕ بکە سیرامیکە. سیرامیک. زۆر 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 لەگەڵ خۆم بەشەڕاتیمە بەسەر دۆڕامە. لەسەر دڵ سافی کاک سۆران زۆر زۆر یانی شتم لە دەست دایە بە دەستە خۆشم نیە. یانی باجی و دڵ سافیت داوە. لە تو دەپرسم ئەم دڵم کوە؟ وەڵاهی من من موجامەلەت ناکەم بەڕاستی لەوانەیە تاخیر یەک ببینین بەڵام بۆ نمونە مەسەلەن هەندێک شتێ هەندێک شتێ مەسەلەن خوای گەورە گە پارەیەکی زۆری نەدابێت بە من بەڵام ئەو یانی شتێکی لەناو مێشک و عەقڵم و دڵم دروست کردووە، خوێندنەوەم بۆ بەرامبەرەکەم هەیە، بەڵام تۆش یەکێکی لەو کەسانەی کە بەڕاستی دڵێکی سافت هەیە، یانی دەڵێی جیفای منە هیچ تێدا نییە. بەقوربان دڵسافی بەهرە نییە، دڵسافی ئازایەتیش نییە، دڵسافی شتەک نییە بە خۆت لۆ خۆتی دروست کەی، دڵسافی خوای گەورە ئەو دڵەت دەدات کە بەشی تو ئەوەندەی دڵت ساف بی. پەروەردەش گرینگە. باوەڕ بکە باوەڕ بکە بە شتی وا عەزابم خواردیە شەوێ خەوم لێ نەکەتیە لەوانەیە تو ئەتو نا یانی کەسانەش کە بیبینن بەلای دابڕۆن تەبیعی ئەحتیاج پێم ناخۆشە یان غەمی پێوە دەخۆم یان سەرم پێی دێشیتن. باش دەڵێن مەلا قاتی زوو زوو دەگری. زوو زوو دەگریام. دەگریای. ها. ئەو گریانانە هێزی بۆ دروست کردی ئەو فرمێسکانە؟ خاڵی دەبیەوە ئینسان کوبرەی خاڵی دەبتەوە بەڵام هێز و ئیرادە لای خۆیە بەخوای کاک سۆران لای نە لای منە نە لای توە نە بە گریانە نە بە شین و بابەڕۆ بە نا ئەوەندەی ئینسان سەیری با بڵێین خوارە خۆی بکە ئەنی ئەوە پەندەکی پێشینانە قەت سەیری سەروی خۆت بکەی وەڵی کەس هیچ شتەک بە شتەک ناکا بەڵام کە خوارە خۆت دی یعنی ئەوە لۆ عەزمەک لۆ خۆت دروست دەبی دەڵێی لە من خراپتر هەیە با وەنیە کە گوتت لە من خراپتر هەیە یعنی لۆ گۆڕی عەزمەک دروست دەبی. باش خیانەتیان لێ کردووی لە ژیان؟ تخوا ئەگەر خیانەتیان نەکردابایە مەلا قاتل دروست دەبوو. ئەمن ئێستا سەرەتای دروست بوونمە زانی لۆ لەبەرئەوەی لەوانەیە هەر بدە بەرێ بدە بەرێ نییە ئێستا دەبی زۆر هادئ بم زۆر لە سەرەخۆ بم زۆر هەوڵی سەرەوەش نەدەم. ئێستا لە چ مەرحەلەیەکی؟ بەخوای بڕێک بڕێک لە ناوەندێ بوو بەس هەست دەکەم بڕێکە تەبەقە دوسێ تەبەقە بەسەکەتیمە ئەوم پێ ناخۆش دەبینمەوە خوارێ. بەس نۆرماڵە بەس سەیری خوارەوەی خۆت کە گەر لە سەرەوەش. نا ئەوە نارێم ئەت مەبەست ئەوەیە یانی ئێستا مەلا قاتیل لە چ مستەوایەکە کە مستەوای مەش زیاتر سۆشیال میدیایە. وا. خوای کاک سۆران پێم پیشان دای تازە. خوا بەزەن. بینەرەکی یەکجار یەکجار زۆرمان هەیە وە ئەگەر کاری جوان نەکەی بینەرت نابی. ڕاست. جا بە تەنێ منیش نیمە بەڕاستی. بە تەنێ من نیمە ئەو گەنجانەم لەگەڵە ماندینە ئەوەڵەکەی قسەیان پێ دەگۆترا ئێستاکەش لە خوای بە زیاد بێ ڕەقەمن خەڵکانەک هەیە خۆشیانی دەوێ تەبعەن بە تەنێ ئەمنیش بە تەنێ ئەمن و ئەو گەنجانەش نینە سەیر دەکەی. یەکەم شت فەزڵی خوای گەورەیە. یەکەم شت ئەوە هیچ ئەمە لە ئەوەڵەوە وام گوتێ بەڵام کاک سۆران ئی دۆتەرەکی یەکجار یەکجار زۆرمان هەیە بێ بەرامبەر؟ بەڵێ؟ بێ بەرامبەر؟ با. ئۆک. بەرامبەری هەیە. چۆن؟ ئەم دڵی خۆم دایتە وان ئەوانیش هەموو کاتەشیان لۆ من تەرخان کردیە ئەوەیە ئەمەی هێشتەوە پێکەوە. باش ئەم کاک عەباس و مامە ژەنە شتکە لەگەڵە؟ بەڵێ. مامە ژەنیار لە خۆشەویستی وا دەڵێم. ئەمانە بێ بەرامبەر لەگەڵ تۆن؟ وەڵاهی ئەزا. جواب دەوە نۆرماڵە. نا نا بێ بەرامبەر ئەخە یانی چیان لۆ بکەم؟ مەسەلەن یانی ئەمانە مەسروفیان هەیە ئەمانە لەوانەیە خێزانیان هەبێ لەوانەیە. خۆم داکیان نیوە ستانم با بتان گۆڕم جتانەوە بکڕم ستانێ وەڵا کاکە بێ بەرامبەرەکە چیە کاک سۆران؟ بۆ نمونە مەسەلەن هیچ داهاتێکیان دەست دەکەوێ لە لای تۆ؟ ئەدی کۆ ئەی کاکە خەڵک ڕیکلامیان پێ دەکا خەڵک خۆشی دەوێن وەڵا دەنا تایبەت بە خۆیان هەیە نامێ ببتە ڕیکلام ناو بەرنامەکە جەنابت بەڵام چەندین سپۆنسەریان هەیە چەندین کەس ڕیکلامیان پێ دەکا ئێستا لێرە بڕۆن ڕیکلامیان هەیە ژەنیار و عەباس ئەوڕۆ کە کاتین هەولێر ڕیکلامیان هەیە لە سلێمانی ڕیکلامیان هەیە پێویستیان بە من نییە. باش خوا نەخواستە کاک عەباس و کاک ژەنیار لە مەلا قاتل جیا بوونەوە. نۆرماڵە من شتێک بەلاتەوە؟ وەڵای لەگەڵ ڕێزم دووشیان یەکیان ئەو چاومە یەکیان ئەو چاومە بەڵام ئەم بەخۆم بە بێوان ناژیم. ئەتوو؟ نا ئەگەر. ئەدی ئەوان بەبێ تۆ دەژین؟ دواش پرسیاران لێ دەکەم. خوا حەدیان نییە. دەیان کوژم چکا و جارەیان دەمرم ڕاست. ئەو جارە. ئەرێ بەخوای دەمرم. چکا. باش. یان کەواتە ئێستا نوقتەی زوعفی خۆت دانێ. کاک. یان ئێستا یەکەم جارە باس دەکەی. نا وەڵا کاک سۆران قسەکەت با پێ برێم. ئەوانە بەبێ من ناتانن. ئۆکەی. و لەوانەش ئەوانیش دەرسەکیان وەرگرتبی. ئەنی مەلا خاتر کو کو نیە و و بە خۆشیان دەزانن ئەوە هەردووکیان لێرەنە بەخوای ئەمە فکریان نەدەمێ ئەوان ناتوانن ڤیدیۆ بکەن. جوانە. ناتوانن ئەوەی کە دەبێت چاوساغێکیان هەبێ. دەبی ئیلا عەبقەریەکت لەگە بی ئیلا دەبی یانی کاک سۆران سبحان اللە خوای گەورە لۆ سەبارەت بە سناپ مناپی ڤیدیۆی کۆمیدی خوای گەورە عەقڵێتەشی دایتە من فراوانە زۆر فراوانە. فکرەی خۆتە یان ئەم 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 شتانەی کە دەیکەی تەقلیدە؟ ئەوەم زۆر زۆر بەدڵێوە پرسیار. ئەمە ڤیدیۆمان هەیە لە لە چەناڵە ئەوەکان داندرایە تورک و ئینگلیز و ئەوانەوەیە کاک سۆران؟ ئێ ئیوانیش ئەمە دەیکەینەوە زۆر تەبیعیە بەڵام ئەم بەوان ناڵێم کاکەم و ئەو ڤیدیۆتان پێ دەکەم شتی وان نییە بەڵام ئەمن فکرەکەی وان دەبەم زۆر زۆر تەبیعیە زۆر زۆر ئاسایە پێم وانیە شتێکی خراپی ئەوانش ڤیدیۆمیان بردێ بۆ خۆشم فکرە ئی خۆم بۆ شەوەکەی نووسیتمەوە لە نۆتی مۆبایلەکەم کردیتم پاش مانگە چی دیتیتم عەرەب کردیتی تورک کردیتی ئەوانی دی کردیتی ئەی خە کاکە ئەوڕۆ تیک تۆکە دەستە پێش ئەوانیش ئەوانیش وەک ما لە ناو سناپ و تیک کێ تۆک. تەقلیدی تۆی کردۆتەوە فکرەکەی خۆت بووبێ؟ فەهد فەهد لە سامنی کردەوە یەک ئەو ڤیدۆ ئەو دوو ئەوانەی کە عەرەبن سعودینە نازانم چەندەنن ئەوان ڤیدیۆیەکی من و عەباس لاسایان کرد بۆ کەس نەیگۆ ها لۆ لاسای مەلا قاتل کرد بەس خۆی سەیری کە با لێرە من پشتگیریەکی تۆ بکەم نەک بڵێم مجامەلەت بکەم باس لە ئیشی خۆشم دەکەم تەقلید کردنەوە شتێکی زۆر زۆر ئاسایە بەڵام تۆ ئەگەر تەقلیدیش دەکەیەوە یانی کۆپی بەرابەر ئەسڵ بێ. وەکو خۆی دەری بێنەوە. وەکو خۆی دەری بێنەوە، غەدری لێ مەکە، مەیشەوێنە، با پەیامەکە بگا وەکو خۆی. نۆرماڵە قەیچەکە تەقلید بە خۆی لە گۆرا لە هونەر لە گۆرانیە لە میدیایە لە تەلەڤزیۆنە لە پرۆگرامە یانی ئەم دانیشتنانە لەوانەیە بۆ منە مەسەلەن من بە چەندها پرسیار هەیە پێشکەشکارێکی ئەمریکی هەیە جیمی فاڵۆن من زۆر زۆر موعجیبیمە. باشە چەندها پرسیارە مەسەلەن چووم تەرجومەم کردۆتەوە مەسەلەن پرسیار لەسەر لەسەر کەسایەتیەکان باشە عام بووە بۆ منە مەسەلەن باسی خیانەت باسی ژیان باسی هاوسەر باسی دایک باسی وڵات ینی وەرم گرتۆ کردومە بە پرسیار بۆ میوانەکە شتێکی زۆر زۆر نۆرماڵە کەسایەتی دەگۆڕێ ئێستا لۆ نمونە ئەگەر یاریزانێک بانگ کەی ئێرە تو باسی جامی جیهانی دەکەی پرسیاری وەرزشی لێ دەکەی وا. لۆیە تو ئیجباری و مەجبوری کە کەسایەتەکەت بانگ کرد کۆمیدیە پرسیاری کۆمیدی و. Viner ی لێ دەکرێ، هونەرمەندە گۆرانی دەڵێ، باسی گۆرانی و ئاواز و تێکست و ئیدی ئەتوش دەبی لەو بەرنامەی دا دوسێ شت جوانت هەبی و دوسێ پرسیاری مەعقول بی کە خەڵکەکە چاوەڕێ کات و ئیجباری لەسەر. باش با زۆر نازیشت هەڵنەگرم لەناو پرۆگرام. View لای تۆ هەموو شتێکە بەڕاستی؟ نا نا واللە. ئامادەی هەموو شتێک بکەی بۆ view؟ نا مستحیل نا مستحیل ئەمن جار وایە بە دوو ڕۆژ سناپی ناکەم. پێشتر کردوتە؟ ئاه ئارێ وەڵڵا یەنی هەموو شتەک هەموو شتەک نا بەڵام ئێستا نانا ناکرێت ژیانت هەموو لەسەر social media و view کۆکردنەوە بی خۆشە یانی view ت هەبی چونکە کە ئەتوو ئیشەک دەکەی سەرکەوتنە لۆ تو view بەڵام بە خودای ئەوەندە ئیجاب نییە خەڵکانەک زۆری بۆری نەبی یانی شەش ئیعتیادی و نۆرماڵە و ژیانێکی سادە ئیعتیادی. باش چ تەمەنێک زیاتر سەیری تۆ دەکا؟ بچوک منداڵ زۆر زۆر ئەمەیان خۆش دەوێ فەزڵی خوایە چکەی چەنە دڵی دانیە بڕەک گەورە بن دەبینن لەگەڵت گەورە دەبن. نانا کە گەورەنە دەبینن خەڵکانە خۆشیان بڕەک حەسادەتیان دەبی لەگەڵ ڕێزن لۆ باشەکان بەڵام منداڵ لە تەمەنی عەباس چکەی چەنە دڵی دانیە خۆشیان دەوێ. بۆ عەباس؟ عەباس باشە ئێستا ئەگەر پرسیارە بکەم بڵم بڵم عەباس یان ژەنیار؟ زۆر تەبیعیە جواب دەدەمەوە ئەکید جواب دەمەوە. فەرموو. ژەنیار یان عەباس؟ ژەنیار بە خۆشەویستی خۆی و عەباس بە خۆشەویستی خۆی. نا ئەو جوابە تەقلیدیەم ناوێ. ئاخر نا. من بڵێم عاشق بووی بڵێ عاشقی وڵاتم. نا نا وەڵاهی عاشقی هیچیان نیمە بەحەقەت بەڵام هەردووکیانم خۆش دێ بەو خوا یەعنی هەر قسەی ناو دڵمە جیاواز نیە لەکنم یەعنی باوڕ بکە ئەگە بڵێی سانتیمەک دەڵێم نیە نا جەماعەت پشت کامێرا دەرێن سانتیمەک دەرێم نیە لەبەرئەوەی بەخوای نیە. نیە. نا ئەخە هەردووکیانم گەلە خۆش دێ ئەوانیش بە هەمان شێوە زۆرم لیان خۆش دێ. باش لە ماوەی ئەو یەکتر ناسینە هیچ دڵهێشاوێک، ناڕەحەتێک، زوێربوونێک هەبووە لە نێوان ئێوە؟ ژەنیار زۆر لە موعیدی خراپە ئیلا ئەگەر لەگەر سەرەوەی لێ عاجز بوو لەگە عەباس کورە نا وەڵا عەباس دایە لە بن دەست پێی خۆمە بەس ژەنیار زۆر تاخیرە لە ئەوەی لە موعیدی کاک سۆران وێرانە وێران زۆر خراپە ئیلا ئەگ لەسەر ئەوەی یەک دوو جاریشم بلۆک کردی دوایە کە هەر بەڕاستی بلۆکت کردێ؟ ئەرێ وەڵا دێتەوە کردم درێ کێ سوڵحەکەی بۆ کردن؟ وەڵای هەر بە خۆی هاتەوە کردم بە قەس بە پێشم داچوو هەندێک پێکەنیەوە هاتمە باشەکم لێ دا چی لێ بکەم. باش حەزەکەی چەند منداڵت هەیە؟ دوو. دوو دانە. حەزەکەی منداڵەکانت ڕێچکەی تۆ بگرن؟ یەعنی وەکو کۆمیدیا؟ بێنە ناو social media بەناوبانگ بن. نا نا بە هیچ جۆرێک. بۆ دەریان ناخەی؟ یەکەم شت ئیجاب نیە نە خێزانت بەدەرخەی. Okay. لەگەڵ ڕێزم و جەنابیشت ئەتوش پێم وایە دەرت نەخستوە تا ئێستا. زۆر بە کەمی. ئەوە دەرخستن نیە ڕسمەکە ڤیدیۆیەکە شتەکە. بەڵام دەرخستنەکە چیە من باوەڕم بەوەیە کە تۆ بۆ نە مەسەلەن لەگەڵ خێزان لەگەڵ خوشکت لەگەڵ داکت ئەگەر دەریشی دەخەی بە پۆشتەیی دەریخەی. ئی خۆت بی موڵکی خۆت بی باشترە. وا. پێویست ناکا نە منداڵت عەرز کەی. باش هاوڕێی زۆر چی لە ژیانی ئینسان دەکا؟ کارەسات. کەس لە کەس تێناگا و باش نییە باش نییە بە تەجروبەی ژیانی خۆم باس کەم باش نییە. باش ئەو داهاتەی پێشتر هەت بۆ ئێستاش هەتە؟ کاک سۆران نەک ئەمن هیچ کەسێک ئەو داهاتەی جارانی نەمایە بەڵام وەکو ئەوەی بڵێم دەبتە نیوە. ئەدی ئەگەر ئەو لێکترازان و عاجزێ ڕووی نەدابا هەر بەردەوام دەبوو؟ تەسەور دەکەی؟ نا. لەبەر ئەوەی ئێستا ژیان پێشکەتیە، سپۆنسەرات هەیە لە تیک تۆک و ئینستا و. خەڵکی تر بەناوبانگە، بەناوبانگ بووە. خەڵکانێک دەرچوونە ئێستا. هیوای سەرکەوتن و هەر هەموو ئەوانە دەخوازم کە لە پاش من هاتینە و دڵنیاشم ئینشەڵا کاتی نابم چونکە ئەمە تەقریبەن لە حەفت ساڵی دەچین بە تەواوەتی ناو social media مە و بەبێ ئەوەی زیاد بکەم بکەم وچی خۆم. تەبیعی ڕێچکەکە ڕۆیشتمە ناوەکم و وەک کابرا گۆتەنی بڕاندەکە زۆر بڕاند هەیە دوایە نامینی بەڵام ئەوەی کە دەمینێتەوە لە پێش چاوی خۆتان و بینەرانە کە ئەمن لە خوای بەزداوی بە حەفت ساڵی بەردەوام لە ناو social media. تێگەم. بەڵێ. باش ئەو نرخی ڕیکلامی ئێستات لەگەڵ جاران وەکو یەکە؟ یەک شتە. یەک شتە. ناگۆڕی. نایگۆڕی. نا بە هیچ نەوعێکی. ناشیکەم لە هەموو کەسە. نەشم کردیە بە بەڵگەوە. هەموو ڕیکلامێکیش ناکەی؟ نا. زۆرترین پارەت دەنێت ڕیکلام بۆ چ شتێک ناکەی؟ زۆرترین پارەم دەنێم کاک سۆران. لۆ نمونە ئێستا ئەمە ئەمەی ڕیکلام چی با بڵێین بە جەنابیشتەوە ڕقمان لە ڕیکلامی ساڵۆنە بڵێن ئیشی مە نیە بەڵام باوەڕکەن دەک جێ هەیە. بەزەم کردوومە. ئێ خە دەزانم ئەتوو تەها ئەوانە دایم دەچن هە ساڵۆن بە بێنگۆ ناکرێتەوە ئەزانم من نایکەم. ئەخە دەزانین بۆچی؟ زانیم ئەوەی کە ساڵۆنی هەیە دێ ڕیکلام بە من دەکا زۆر بە ئاقڵانە بیر دەکاتەوە بڵێ بۆ من سەتا 99م ئافرەتە. 92% خوایە تۆبە. بەڵێ. ئینجا ئەوەیە مەوزوعەکە. سەگە 99ی بەس من عەباس پیاوی نەبوو. نا نا 92% خوایە تۆبە. ڕیکلام ئاخە ئێستا نامەوێ لە یەعنی قەندە قسە بکەم کەس دڵی لەم بێشیتن بەڵام من دەک ڕیکلامێ لەکنەم مەحدودە. ئەوە ڕەئی خۆتە. ڕەئی خۆمە و لەوانەیە ڕەخنەی خەڵکیش بی. ئیتر نازانم بۆوانی بەجێ دێنم. وەڵاهی با بلوان بەجێمان هێشت و فەرموو. ئێ. کۆمێنتەکان بە ئەم تەمەشا دەکەمەوە. باش دواتر کۆمێنتەکان باش. کەواتە ئامادەنی هەموو جۆرە ڕیکلامێک بکەی و بە هەر بڕە پارەیەک بێ. مەسە ڕیکلامی. بە تایبەت ساڵۆنی ئافرەتان. نا ڕێزم بۆ ساڵۆنەکان دەڵێم حەز ناکەم. ئێ تەواو ڕەئی خۆتم تۆش مافی خۆتە و. چیتمە سەر ڕیکلامیش لۆ نمونە شەربەتەکە ئینێرجیەکە وەڵای خواردیتم بە قورعان تام سەرە پاتری دەکەم. گوتمە کاکە وەڵای ئەمنەوەی ناکەم. ئێ نایکەم نا خەڵک متمانەی بە من نامینێ. بە دڵت نەبوو. من ئەنە متمانەی بە من نامینێ. باش کەسێ لە ژیانت گەر نیازانەکەی؟ ئا. هەیە. وەڵا. ئەرێ وەڵا. نا وەڵا قەت گەر نیازانە. دەتوانی بۆم لەسەر شتێک بنووسی لەسەر نا پێویست ناکا. ئیجاب نییە. ئەمە بەخوا خۆم گوتیە. دوعات لێ کردوون؟ زۆر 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 زۆر. باش هەرچەندە ئەوە ئێستا نامۆ شتە دەیانگوت سناپێکمان کرد گوتم چ پرسیارێکتان هەیە پێم بڵێن ئەیان وت پرسیار لە دانای بکە بزانێ نوێژ دەکا هەرچەندە زۆر شەخسیە. زۆر زۆر ئاساییە بەڵێ نوێژ دەکەم سوپاس بۆ خوای گەورە ڕەمەزان چار قلی پێ نەبووم بە حەقەت. دووەم ڕەمەزانە لە ژیانمدا بەڕۆژی دەبم و نوێژ دەکەم و زۆریش مورتاحم زۆر زۆریش بەهێزترم لە جاران و هیچ ترس و دڵەڕاوکێکم لە مردن نییە. باش کە فەرزە ئاینەکانت بەجێهێناوە چ شتێک لای تۆ دروست بوو؟ چونکە زۆر خۆشە من بەخۆم. ئەمن کاتێک کە لە پاش نوێژی دوعا دەکەم دەڵێم خوایە عومرە یان حەجم بە نسیب کەی. زۆر حەز دەکەم. ئەی بۆ ناچی بۆ عومرە؟ ڕێک نەکەتیە و حەز دەکەم کاتەک بچم ڕیایی نەبی کاک سۆران بەبێ سناپ بچم لۆ خوای شتی وا دەکەی؟ ئا ئەکیدم. باش پێشتر نوێژت نەدەکرد؟ نا. بۆ؟ ئەی تخوا یانی نازانم وەڵای بڵێم چ ئەتوو جواب پرسیارم دەکەم جوابم دەرم نا ئیدی هەر ڕێگایەک ئەبی هەر شتەک ئەبی بەڵام سوپاس بۆ خوا دوو ساڵە من نوێژ دەکەم. خوا بەزیاد. الحمدللە. هەستێکی تایبەتە کە تۆ نوێژ دەکەی. یانی بە گشتی ئێستا ئەمن نەک بڵێم بێم بۆ خۆم بپاڕێم یان خۆم جوان کەم لە پێش چاوی خەڵک تەبعەن ئەوە شتێکە کە دەیکەی بۆ خۆت و بۆ قەبری خۆتی دەکەی هەر کەسە و بەرپرسیارە بەرامبەر خۆی چونکە یانی لەناو قەبر یەک کەسەیە کەس بەشدار نییە بۆیە بەڕاستی هەستێکی زۆر خۆشە کە تۆ فەرزە ئاینەکان بەجێ دێنی کە تۆ دەردە دڵ لەگەڵ خوای خۆت دەکەی کە تۆ دوعا دەکەی کە تۆ قورعان دەخوێنی کە تۆ خێر و خێرات دەکەی و لە هەمان کاتیشا لە زۆر شتت دەگەڕێنێتەوە نوێژکردن چونکە خوای گەورەش یانی هەستێکە دروستی دەکا بۆ نمونە مەسەلەن دەچمە دەرەوە یانی دڵم خورپە دەکات دڵم شتێکم پێ دەڵێ عازێکم دەداتێ پەیامێک دیە دەڵێ شتێکت بۆ دروست دەبێ نازانم توشی ئەو حاڵەتانە بوویان. جوانترین شت ئەوەیە لە کاتی نوێژکردن کاک سۆران ئەوەندە لە خوای دەپاڕێ دەڵێی تخوا خوایە یان ئاگات لێ نییە. فرمێسک دێتە خوارێ. جوانترین شت ئەوەیە لەگەڵ منداڵەکان نوێژکەی. جوان. لە کچکەی هەتا گەورەی. جا بەڕاستی یانی ڕزقە دوای ئەوە لە ماڵێکا بەڕاستی نوێژ بکرێ قورعان بەیانیان لە خەو هەڵدەستی قورعان پێ بێ لەو ماڵەی بەڕاستی یانی دوور لە بەڵا و دوور لە خراپە و دوور لە زۆر بەخوای دڵت خۆش دەبی یانی جگە لەوەی بڵێی لۆ قەبری خۆمی دەکەم یان لەوە واللە جیاواز لەوانە بەلای ئیشی غەڵەتدا ناڕۆی ئیشی غەڵەتت توش نابی. تەبعەن کە ئێستا ئەمە ئەو قسانە دەکەین لەگەڵ دانای ئەمە پەیامێکە بۆ ئەوانەی کە نوێژ ناکەن ئەوە نەک ئەوەی کە ئەمە بێین خۆمان جوان کەین لە پێش چاوی خەڵک. نا وەڵاهی کاکە من لە حوکم خوای جوان بم بەخوای عەبد بە من هیچ ناکات. ڕاست. بەخوا یانی ئێستا گەر ئەمن وەنەبی نوێژی نەکەم خەڵکەکە باوەڕشم پێ بکەم چ لە خوای بکەم. وەی ڕاست. ئەوە نیە خوای گەورە سەر ئەو ناڕاستیەی کە دەیڵێم ئەکید بە عقوبەی خۆی هەیە چۆن پاداشتی هەیە بۆ نوێژەکەی. باش چەند شتێکت لێ چەند وشەیەکت پێ دەڵێم تۆ بۆ خۆت دەتوانی بە یەک وشە جوابم دەیەوە چەند شتێکت پێ دەڵێم دواتریش دەچین لای برادەران. هاوڕێ. برادەر. ئەڵڵاهی کاک سۆران هاوڕێ نییە کە وەڵڵاهی نییە. نییە هاوڕت پێی نییە؟ نا. باش وەفا. نییە. نییە. خیانەت. زۆر زۆرە زۆر. چۆن پێناسەی دەکەین؟ وەڵڵاهی جا خیانەت ئەوەندە قێزەوەندە پێناسەی چ بکەین؟ چ پێناسەک دەگریت؟ چ شتەک هەیە خیانەتی هەڵگریت؟ یاڕەبی خوایە کەس خیانەتی لێ نەکرێت بەڵام بەڕاستی خەنجەرەکە جێی چا نابێتەوە ئەسەفەکە لە ژیانت بە حەیاتی بە حەیاتی ناتانی سایە و سێبەری دانیشی. سناپچات. هەم خۆش هەم ناخۆش. پارە. وەسیلەکی ئاساییە تەبیعیە نەبوونی دەتخاتە بن پێیان هەبوونی دەتخاتە پێش چاوان. هەولێر. ڕۆحم بە قوربانی بێ. ڕانیە. ئەو دوو چاوی منە. باش سڵاو بۆ هەر چوار پارچەی کوردستانیش. سڵاویان لێ. ڤیو. ئەعتیادی هەبی و نەبی. هەبی و نەبی ئەعتیادی. ئەعتیادی. باش لە viner ەکان ئەمانەی کە لە ئێستا ناوبانگیان هەیە و ئیتر view یان هەیە خۆت بە منافسی کەس دەزانی؟ یان کەس بە منافسی خۆت دەزانی؟ ئەخر نا. کەس دەتوانێت شان لە شانت بدا؟ وەکو شان لە شاندان بە ڕۆژ کەتیە دەزانی کو؟ بە عام دەڵێم بە ڕۆژ و بازاری دۆلارەکە نیە. نا وەڵا ئەمن لە کۆمیدیاگە قۆری خۆمی لێ هەرکەم هەولێری دەرێتن بەخوای باشی دەدورمەوە. ئەرێ وەڵا. کۆمیدیا لای تۆ چیە؟ خۆت پێ کۆمیدیە؟ ژیانە، ڕۆحیەتە، جوانیە، فەنە، خۆم پێ کۆمیدی نیە. بۆ؟ لەبەرئەوەی بەحرە بەحر هەرچەند کۆمیدی بی لە تو کۆمیدی تر بێ. کێ بەلای تۆوە کۆمیدیە؟ لە کوردەکان؟ بەڵێ. وەڵا خوای نازانم چێ کۆمیدی تر نازانم چێ کۆمیدی. حەز ناکەی ناوی کەس بێنی یان؟ ئەخر نیە وەڵا. نیە. ئەم viner انەش کۆمیدی نین؟ کا viner کێ هەیە؟ نازانم من. ئێ دە یەک دوو ناوم پێ بڵێ با. من نازانم تۆ تۆ ئێستا مەسەلەن گەر بڵێی چ پێشکەشکارێک لای تۆ باشە من پێت دەڵێم. بابە پێت چ بەرنامەیەک لای تۆ باشە باش. پێ دەڵێ دەڵێم کاکە ئەوە ئەوها ئەوە بەڵام وەڵاهی وەکوو کۆمیدی بە قورعان کەس نابینم. لەوانەیە ئێستا وەی تو باس دەکەی ئەتوو لە ناوی دەنی کۆمیدی لەوانەیە vlogger بی. بەڵام خۆی پێ کۆمیدیە خۆیان. کۆمیدی زۆر زۆر لەوەی گەورەترە کە تو بیری لێ لە منیش گەورەترە. کۆمیدی تەسحێدانی دێ. باش بۆ کۆمیدیای ئێستا لێرە ناکرێ نا. باشە لەگەڵ ڕێزم بۆ کۆمیدیای ئێستا زۆربەی بۆتە شەڕە جنێو و یانی لێدان و شەق و بۆکس و ئەمانە. خۆشە. بۆ دەبێ بەوانە پێ بکەنین؟ خۆشە. بۆ؟ ئینسان ڕاستەکان بڵێ. okay. کۆمیدیا با هەمووی تێدابی. فیلمی کۆمیدی جەنابت لە دیاری دانیشتی زۆر وشەی نەشیاوی تێدایە. فلیمی ئاکشن زۆر وشەی نەشیاوی تێدایە. وایە لە ئینگلیزی شتەکان؟ باسی کەلتوری خۆمان دەکەم. باشە باسی ئەو location ی دەکەم کە تێیدا دەژین. کلتور ئەتو کاتێک باسی کلتور دەکەی کە شتەکان عام نەگۆڕابی بەس بۆی لە کۆمیدیا لەو بوارەی کە من تێدامە ڕوت لە منە هەموو شتە گۆڕە کاکە هەموو شتە گۆڕە خۆ بەس کۆمیدیا نەگۆڕا مامی خۆم گۆرانەکان گۆڕانە گۆرانی وەرە بێنە سەر گۆرانی کابرا شەپڵە زەلامەکە دانیشتێ دەرێ ئەتۆ ماچێکم بدێ نالم پلکت بزانی ئێوە چییە؟ ئەوە چییە؟ ئەوە چییە؟ بەس بۆ من بی وا دەکەم وا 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 قوربانت بم هەمووی گۆڕا. دیارە پێت خۆشە بۆ لەبەرشت کردووە. چ نا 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 قوربانت بم کاکە سۆران بەخوای عام. بەس نموونەی دێنیەوە. عامە شتەکە باش. خەڵک لە ڕووی جیرانەتیەوە کەواتە توش لەگەڵ عامێ دەچێ شامێ؟ ناوەڵا ئەم خەڵک لە ڕووی جیرانەتیەوە گۆڕایە خەڵک لە ڕووی کوڕە توشی ڕەخنەم مەکە لە هەموو شتەکەوە گۆڕا بەڵام ئەوەی مایتەوە کۆمیدیە کورە قسەکی خۆشە کورە جونەکە کورە شەقەکە کورە بەدووکەتنەکە کورە prank ەکە کورە تەڕبوونەکە پیسکردنەکە شتەکە لۆ دڵخۆشکردنی خەڵکە ئەگە هەر کەسەکەش ڕەخنەی لەوە هەیە کاکە وەڵڵا زۆر تەبیعیە بەو خوایە من کە ئێستاش دەکەم بە حورمەت و لەبەر ڕێزی ئەو خەڵکانەی کە ئەمەیان خۆش دەوێت بەخوا ئەگەر نا مەجبور بەو ئیشە نیم. دەی بۆ دەیکەی؟ دەیکەم لەبەر ئەوەی خەڵکانێک هەنە زۆر ئەمەیان خۆش دەوێت. چاوەڕێی من دەکەن، بە دەرکەوتنی من دەکەن. بەڵام بەڵام ژیانیشت لەسەر ئەم ئەم شتەیە بەشێکی بڵێین. ئەم ژیانەی کە لەسەر ئەوەی بیتم وەڵای هەر نەمویست. ناتەوێ؟ نا وەڵا. بە چی دەژیی؟ ئەرێ بابە من لە خوای بزیاد بی کافتریام هەیە. ئەگەر کافتریا نەبوایە؟ ها؟ ئەگەر کافتریا نەبوایە؟ کافتریا نەبوایە پیازم دەفرۆشت. لێم ناکڕی؟ لە خارج دێنی؟ نا هەر لێرە هەر لێرە هەر لێرە هاوردەی دەکەم. نا قوربانت بم. هەیە کورە خوا خوای گەورە ڕزقی هەموو لایەکی دا. ڕاست باش ئەمن ئەو قسانەی کە دەیکەم تەوعەن ڕەئی شەخسی خۆم نیە کاکە دانا. ئەمن دەڵێم ئەوانەی کە منیان خۆش ناوێتن داوایان لێ دەکەم بێن لەگەڵم دابنیشن باوەڕکەن. ئەخە ئەو هەموو خەڵکە چۆن بێ لەگەڵت دابنیشێ؟ با ئەمن جێم هەیە تۆ جێت نیە کاک ڕاوەستە. بۆ جێم نیە؟ دەرام کافتریان برام. وەرن دانیشن دڵنیابن دانا لە ناو سناپی ناوەکە لە پشت سناپیش ناوەکە وە مەجبوریشم لە ناو سناپی ئەوها بم. هەر واشە خۆ ئەگەر وا نەبی ئیجبارم. یانی. و خۆزگەش بە ژیانی تو دەخوازم. باش نیە توانی لەگە ماڵێ بچێ دەرێ باش نیە دەتوانی سەفەرەکی بکەی باش نیە توانی پیاسەکی بکەی دڵت توند بی بچێ ناو بازاڕ پیاسەکی بکەی بەخوا ئەمە وەشمان نیە کاک سۆران وایە؟ قسەکەت ئەم پشتگیریت دەکەم بەڕاستی لەبەرئەوەی منیش مەعاناتی تۆم هەیە و بەڵام دواجاریش ئەگەر مەعاناتیش بێ ئەمە بە خۆمان هەڵمان بژاردو با یانی بۆ تەواوکردنی قسەکانی کاکە دانا نەیکەینە منەتێک بەسەر خەڵک. وەڵاهی ئەم بەخۆم هەڵم نەبژارد. ئەی چ بوو؟ لەوە گۆڕێ بەناوبانگ بوو. بە قورعان ڤیدیۆیەکم دەرکرد بە ناوی دەنگەکی مەلای بوو ئێ سبەینێ هەستام دنیا بنیا لە پشت سارە نووسرابوو کەمپەری ئێ چ بکەم دوایەکە گوتیان دەبی ئەو کوڕە کێ بی و. لەو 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 تەقلید کردنەوانە هیچ ئەوە نەبوو یانی پەشیمان نی؟ نا زۆر خۆش بوو. ئەوان ئەمڕۆیان پەشیمانم لەوەی کە ناوم لە خۆ نا مەلا قاتل مەلا ناوێکی زۆر پیرۆزە ئەم نەدەبوایە ئەو ئیشەی بکەم بەڵام. ئێستا سناپ چاتەکەت بە ناوی دانا؟ بە ناوی دانایە گۆڕیم لە بە حورمەتی هەموو مەلایەکان و دەستی هەموو مەلایەکان ماچ دەستیان ماچ دەکەین ان شاء اللە. ئیحترامیان هەیە و ئەوان ان شاء اللە شوێنگرەوەی پێغەمبەر صلی اللە علیە وسلم و هەر هەبن و ان شاء اللە. باش با بچینە لای برادەران. باشە لەبەرەوەی جێگاکەشمان بچووکە بەڵام ئێوە گەورەن. دڵتان گەورەیە قوربان. دانە بە دانە بانگیان دەکەین و چەند پرسیارێکیان لێ دەکەین و بزانین شەڕێکیش دروست دەکەین و ئەخە تۆ فێرت کردووین. باشە. ئینجا خۆشەویستان ئێستاش یەکێک لە ئەندامانی ستافی کاکە دانا کە لە یەکەم دەرکەوتنە دروستبوونی دووبارەبوونەوەی ستافەکە کاکە ژەنیار بوو. ژەنیار گیان بەخێر بێی. وەڵا یەک عەیب نیە کاک سۆران زۆر سپاست دەکەم. دەڵێم بەخێر بێی. ئێ چاوت ماچ دەکەم خۆ چەند گوتویان مش کاک سۆران چی؟ هەر ئەوەندە. چاوی منی بڵێم چێ ئەزیزی. چۆن هەستت چۆنە ئێستا بەرامبەر من دانیشتووی؟ وەڵای زۆر خۆشە. تخوا. مام سۆران چاوت ماچ دەکەم. باشە مورتاحی لەگەڵ دانای؟ ئەرم وەڵا حەیاتە دەست خۆم شێرەکەم ئەرێ وەڵا حەیات. مورتاحی. دەڵێ لە مۆعیدا زۆر خراپی ژەنیار. ئەو کێ وەی گوتوە؟ دانا. وەڵای ڕازەکە. ئەو جار لەسەر ئەوەی لێمان دەبێتە شەڕێ. لێشت دەدا؟ نا وەڵای لێم نادا دەڵێ گەلە ساف و بۆ خوای. لێت نادا؟ نا وەڵا. لە ماڵە زیاتر لێم توڕە دەبی بلۆکم نەکات دوای دێم دوو جار دەڵێم ها ماوەی خۆم چ ئاش دەبی بە چ ئاش دەبێت تۆ دانا؟ وەڵا بچمە پێش یەک دەست خۆ فەقیر کەم باوەشەکەم لێ دا و ماچەکم دەکەم ئارە وەڵا. ڕاستە بەخوا. باش لە خۆ دونیاکەم. ئێستا کەپڵە نوێیەکەت خۆشت دەوێ یان دانا؟ چۆن؟ ئەو قسە ئێستا قسە لێ دەدەم جواب شی بێ. مامە ڕێک دەکەین ڕێک دەکەین. ڕێک ناکەین ئێستا جواب. کەپڵە نوێیەکەت خۆشت دەوێ یان دانا؟ دانا. تەواو. دانا دانا باشە ئەی عەباست خۆشت دەوێ یان دانا؟ مامە زێوە لێستا ڕاڵەکەت من وڵات چەقیم مامە وڵام چەقیم دەرمێنەوە دەرمێنەوە كنا عباسية. چێت خۆشت دەوێ؟ والله فقط دانا. فقط دانا. آه والله قرمي ماتيا. تخوا باشە چ شتێکی دانا هەیە تۆ هیچ حەزی پێ ناکەی؟ وەڵڵاهی حەزم بە هەموو شتێکیەتی. کوڕە ژن ژن حەڵاڵی خۆیەتی حەزی بە هەموو شتێکی نییە خێرە تۆش حەزت بە هەموو شتێکیە. وەڵڵاهی بەچی وەڵڵاهی نازانم وەڵڵاهی تەبیعەتی گەلە خۆشە. خۆشە. ئەرێ بەخوای. باش قەت هەبوو ڕۆژەک ڕۆژان بگاتەوەی کە بەڕاستی تر واز لە یەکتری بێنن؟ ئارێ وەڵا هەبووە. هەبوو. هەبووە. بەسەر ئاشتم کردیەوە. هەرە تۆ ئاشت کردۆتەوە. ئەمن ئاشتم کردیەوە ئەویش. لەو بۆ لەو. ئا دڵسافی ها بۆ خۆشی دڵسافە. زۆر لەم ئا بەس بۆ مواعید تێکەچ. ئا کوڕە بەس بۆ مواعید خراپە. هەمیشە دە. ئەویش هەر لەسەر مواعیدی بووە. کاک سۆران پێ سێ دەقە چوار دەقە لە پێش دەکەی ڕاوەستی منداری دەبی ناو پەڕکت دەبینی مندار وتی سێ سەفر سێ. ئیتر ژەنیا کماروانژەکە مەکتەبەیە. ئی کورە دەرێم دەمرم دەمرم مندار هەموو دێنە دەرێ. ئەی هاوار مامە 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 خۆشیانم دەوێ بەس یانی زۆر بێ خۆش. ئێ ڕاستە ئەم ڕۆژە ئەم شتەش دووبارە بکرێتەوە ناخۆش. باشە لەو ڤیدیۆیانەی کە کردوتانە باشە کامیان یانی زۆر بەلای تۆ تایبەتە؟ هەموو ڤیدیۆکان بەلای منەوە تایبەتە. لە هیچ ڤیدیۆیەک هەیە کە تۆ پەشیمان بی؟ نا نیە. هیچ ڤیدیۆیەکتان کردووە بەس زەختی دانابێ بدەوێ بڵێی ئیلا ئەو قسەیە بکەی ئەو شتەی بکەی ئەو حەڕەکەیە؟ زۆر ڤیدیۆ هەبووە بۆ خۆمان بڵێین ئەکتومان ئەوەی دەکەین توێتی ڕەنگۆ گونجاوە دەیکەین بەڵام بۆ خۆشی فکرەی پێ. مامە دانا لەسەر چ ئەساسێک ژەنیارت بۆ ژەنیارت هەڵبژارد ژەنیار گونجا یان بۆ نە مەسەلەن چۆن قبوڵ کرا وەکو؟ فەیسە فەیس. ئێستا لۆ نمونە ئەمن هەندە کەسم دیتیە داچی دەیهینی لەگە مامی لەگە درە حەز دەکەین بێتم ناستا بگتم شا دەکەم بۆ کوڕی چی لێ دەرناچی ئێ فەیس ئێستا ئەوە تۆ بچێ فەیس دەکەی ببورە یانی دیارە کۆمیدی عەباس هەر دیارە یانی دەی بە خۆی شەشتی دەر یانی فەیسەکە هەوە شکلەکە هەوە بەژن هەوە هەموو دەور دەبینی دەور بە ئینکاری نییە کورە هەیە هەیە دەزگای خێرخوازان خێر پێ بکات بەر قۆلی وەردەگرم کوڕش چاک شوێن سان زۆر زۆر بەس خوای گەورە وای کردی پڕ قەبیح دیارە ناسە ستەک ترێگە بۆ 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 ئەوە چێ ماستاوی بۆ کەی چێ نا وەڵا کورە سات 12 مانگە وایە وەڵا بۆری دەکرد قلەگلۆ خۆی قلەگلۆ ینی ئارێ وەڵا نانا جان ئەمنی زۆر خۆش دێ وەڵا الحەق یانی پشت و پەنایە برای باش ئەگەر قسەیەک لە دڵتدا هەبێ بە دانای بڵێی ئەوجا هەتاوەکو ئێستا ئەو قسەیەت پێ نەوتووە لە خۆشەویستی بێ لە هەر شتێک بێ قسەی دڵی خۆت بەرامبەر بە دانا بکەی چونکە ئەمە دەمێنێتەوە سبەین بڵێی واز وازی لێ دێنم و ستافی دادەنێم. نا نا ئینشاڵڵا قەت ئەو ڕوونادا هەموو کاتێکی. چی پێ دەڵێی بە دانای؟ زۆرم خۆش دەوێت. زۆرت خۆش دەوێت. خۆشم دەوێ برام منیش. هەموو کاتێکی لە پشتم بووە هانی داوم یانی لە خۆشی و ناخۆشیش لەگەڵم بووە. ژەنیار گەورەیە کاک سۆران ژەنیار ئەکتەکی زۆر جوان دەکا ژەنیار یانی بە جدی ڤاینەرە لە مودەکی زۆر زۆر کم هەوادارەکی زۆر و فێربوونەکی دەرەجەیەک ئێستا هەیە لە بەخۆت لەوانەیە لە دیار فلیم بووی کە دەری ئەنی کابرا تەتی دەگەنی چاو سپی دەکا هەشە زوو وەردەگری یەکێکە لەو کەسانەی زوو وەردەگری. جوان باش وەڵا ژەنیار قسەش دەکا یانی دەرکەوتنەکانی کە دەبینەوە پارچە ڤیدیۆیانەی کە بۆ نە مەسەلەن لە سۆشیال میدیا لە تۆڕە کۆمەڵاتەکان بڵاو دەبێتەوە یانی فەیسێکی هەیە بۆ نە مەسەلەن تەمسیلکردنی بە قوەتە یانی تەبیع فرێشە ئەوە زۆر گرینگە ئینجا ئیشاڵا سەرکەوتوو بن هەر بمێنن لەگەڵ یەکتری عەمر درێژ بن لەگەڵ یەک بن پشتی یەک بگرن و لە هەمان کاتیشا یانی ئەو خۆشەویستیە. ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر بێ بۆتان. ان شاء الله. ان شاء الله. باش. هیچ قسەیەکت؟ بەڵێ کاک سۆران. گیان. باشە. ترۆپیاک با بخواتەوە. بۆت بکەمەوە؟ وەڵا ئەزیەت چیە؟ باش. عەیب ببورە کاک سۆران. خەم ببورە کاک سۆران. ما ناخۆیەوە؟ بخۆ بەقوربان. قەتی نەدەی. ئەمە ترۆپیا و ئایسکۆ فنلاندێسا وەبزانم مەلا تێستی کردی خۆی شوتی و شلکەی بوو یەکێکە لە بەرەمەکانی کۆمپانیای BGT کە یەک دنیا ماشڵا item و مەوادیان هەیە کە سپۆنسەری کۆمپانیای سپۆنسەری پرۆگرامی خۆم خۆتن ئینجا ترۆپیا شەربەتێکی گازێ زۆر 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 تایبەتە بەڕاستی و زۆر زۆر بەلەزەتە لە ماوەیەکی کەمە نەجاحەتێکی باش هێنا ئایسکۆ فێنلاندێساش تر ماشەڵڵا دەمێکە لە بازاڕە هەیە یانی زۆر بەناوبانگە خۆشەویستە لای خەڵک دەڵێی ڕۆناڵدۆ مێسیە یانی. ئاخە چەند نەفەر ڕسمی ئەو ناوی چیە؟ ئایسکۆ فێنلاندێسا. ئایسکۆ فێنلاندێسا لێرە دروست کردیە بە. خۆش خۆش خەرە خۆشی دەوێت. خواردوتەوە. دەرێ دەرێ خەڵک خۆشی دەوێت. ئێ ئەگەر خۆشت نەوێت چۆن دەیخۆیەوە؟ بەڕاستی تامەکی خۆشی هەبوو ئەم باسی وێ ناکەم باسی ئەویان دەکەم. ترۆپیا. ئا تا ئەو شوتی تامەکی تایبەت بوو خۆش بوو بەڕاستی. سارد بێ خۆشتریشە. ئەویش باش بوو بەڵام لۆ گەرم سارد بەڵام وەکو تامەکەی تامەکی. عافیەتتان بێت. باش ژەنە گیانەوەی جەنابتان. وەڵای مەمنون شەرمم کرد دەنا زاز نیم دەست خۆش. مامۆستا تەماشام دەکەی؟ باشە ئەگەر ئێستا بتەوێ هەر لای خۆتی دانە ژەنە گیان. نا تەواو. تەواو باشە ئەگەر ئێستا بتەوێ یانی ژەنیاری بجوڵێنی. لە کوێ؟ خۆ کۆنترۆڵ سایرم کۆنترۆڵەوە. ژەنیاری بجوڵێنم؟ ژەنیاری بجوڵێنی بۆ نەمەسەن توڕێکی شتێک بزانی تر ئەمە کۆدی خۆتانە. نا ئیشی من نییە توڕەبوونی ژەنیاری یەکەشکە ئیشی منە توڕەبوون. ئەی باشە چ شتێک ئێستا بەیەکەوە بیکەن؟ وەکو؟ تەمسیلێک بێ بۆ نموونە شتێکی کورد بێ. وەڵی تەمسیل لەگە ژەنیاری بکەین؟ وا بکەین؟ نازانم. وەڵا منیش نازانم. وەڵا وا بکەین. دە وەڵا وا بکەین مامە. کاکە سۆران تەمسیل فکری دەوێتن جێی دەوێتن. هیچ بەسەرهاتەکەیە بەیەکەوە لەگەڵ یەکتری؟ شتێکی خۆش؟ کەلچین. نا وەڵای کەلچین. نا نا کاک سۆران زەختمان نەمە بەس. زەختی نەکەم ژنە؟ نا وەڵای لێی مەکە. وەڵا جقڵای نیت دەرێ. لۆ جقمان لێ دەرێ خۆ پێم لێ نانێ. ئەحمەق ئەجا وەڵای. کاکە ئەمە نە بەسەرهاتمانە نە ڤیدیۆ دەکەین کەلچینی ناوێرم خوا هەڵمە قسەی نەکە. بەخوای کاک هیچمان نییە. باش. زۆر درەنگ درەنگێک دەبینین. باش زۆر سپاس دەبێ جێیەکەی خۆت بگۆڕیەوە بە کاکە عەباسی خۆشەویست. کورسیەکەی گسکەت کورسیەکە نا عەیبی نیە کورسیەکە. نا کورسیەکە عەیبی نیە. کورسی دانیشی؟ ئا هەستا. دە باشە کاک سۆران چاوت ماچ دەکەم. قوربان. خۆشحاڵم چاوەکەم ڕێزتێ. مامە شتێ؟ بەقوربان. برا گەورەی دانیش دانیش عەفوم کرد. کاکە عەباسی خۆشەویست کاک عەباس تۆ لەلای من زۆر گەورەی زۆر خۆشەویستی زۆر جوانی بەهرەیەکی زۆر جوانت هەیە ئینشاڵڵا سەرکەوتوو بی بەخێریش بین وابزانم یەکەم دەرکەوتنە وەکو پرۆگرام دڵنیاشم لە دوای ئەم پرۆگرامە پرۆگرامی تریشتان دەبێ پرۆگرامی هەشتان بۆ بەڵام قبوڵتان نەکرد و سوپاس بۆی کە قبوڵتان کرد پرۆگرامی خۆم و خۆت. چەند دەبێ هاتتە ناو ستافەکە کاک عەباس؟ تەقریبەن لە پارەوە ڕەفیقم بوو. یانی پێشتر برادەرایەتتان هەبوو؟ من کە چوومە ڕانیە بەڵێ، بەڵام وەکو دەرکەوتن دەرنەدەکەوت. بۆ؟ حساب لۆی نەدەکرد. یانی ڕێک نەدەکرد عەفو. یانی ڕێک نەدەکرد و هەروەها بێتەوە تەقریبەن 3-4 مانگ لەگەڵما. 3-4 مانگ. وەڵڵا پێم کوژی بوو. باشە کاک عەباس یانی پێت خۆشە کە دەرکەوتوی ناوبانگ ئەو چێژەی پێ بەخشی؟ زۆر. خۆشە. زۆر. چیت پێ دەڵێن لە دەرەوە بەڕاستی؟ وەڵا عەبوسی. کاکە لەو پرۆگرامە لە جێی مەدە. باشە. قسە مەکە کاکە. چی پێ بەخشی ئەو ناوبانگە؟ وەڵا بە زۆری هەر دەڵێن حەبوسی. حەبوسی. باش تۆش لە سناپەکانی خۆت شت دادەنێی ها؟ بەڵێ. شت دادەنێی. چ شتێکی عەباسێک کە تۆ تووڕە دەکات، بێتاقەتت دەکات؟ دەست دەکەن. وەڵی کە باسی قلەکەی باش دەڵێن کەسێکی نوێ هاتوتە ژیانتەوە یان نازانم ڕۆیشتووە شتێکی وام بیست. ئەڤین. ناوی ئەڤینە قڵەک قۆنەکە ناوی ئاوات بوو. عەفو. ئێ کاکە ناوی کەس مەهێنە لەڕێی خوا و پێغەمبەر. باشە کەسەکە دەڵێن زۆر بە خراپی عاشق بووی. من؟ ئەوەی قەدیم. ڕۆی. بۆ چۆ؟ ها ڕۆی. نا نا باسی کە بە ئێستا هاتەوە. کاکە خۆ ئیفادەی لێ وەرناگرین. هەر بەڕاستی کەسەکە بۆ لە ژیان؟ بەڵێ بەڵێ ئارە وەڵا. ڕۆی؟ ڕۆی. نەما؟ نەما. مێردی کرد. مێردی کرد؟ بەڵێ. بۆ ئەی بۆ تۆ نەتێنا؟ نە نازانم کوو بۆڵە. بەخوای نازانم بخوا ئەوان ماگالیم ببورە. تۆ نەچوویە داخوازی؟ نا. نا. ئێستاش خۆشت دەوێ؟ نا. بەرێ وەڵا. ئەتۆ بە سوێندی دەخۆی لە جیات من. باشە. کەسە ئێستا لە ژیانت؟ بەرێ ئەڤین. ئەڤین چییە؟ هەیە بەڵام ناوی ئەڤین نییە. بەخوای ناوی ئەڤین. کاکە با ئەڤینەکە تووشی مشکلە نەبن. نا نا ئی خۆی کەس وێنەی دەست لێ ئەو جارەش کەس نەتوانێت. باشە. چ شتێکی مەلا هەیە زۆر تووڕەت دەکات دانا؟ تخوا وەڵا وەڵای بە یەک شتی تووڕە نابم. ئەی بۆ ئێستا؟ ئاخر ئێستاکان دەزانین بە چی تووڕە دەبم؟ وەڵی بە قورئانی گەورە هەندێک بۆم ئێستا لەلایەن سوعبەتەوە جیایە بەڵام هەندێک شت دەکات ناخۆش. مەسەلەن؟ مەسەلەن ئەوەیە لە هەموو شتێکدا دەبێت تێدا بێت. دەڵێی کەچکە دەبێت لە هەموو قاپێکیدا هەبێت. ئەی بۆ کاکە بۆ ئازنانی کەوچک؟ لەوانەیە هەندە قاپ بی زۆر گچکە بی پێ خۆش بێت. باشە. ئەی سبەی ویژدانە. باشە. کەواتە دەرەقەتی عەباسی نایە؟ نا بە هیچ نەوعێک. نا. خۆت یەکلایی کردۆتەوە؟ تاکە شەخسە جوورم پێ دەدا. تاکە شەخس. وەڵا. بەحقی و قورئانی بابم برینایە جوورم پێ دا جوورم پێ دەدا. دڵم دە جوونی پێ عەباس ئەگەر جارە تووڕە گۆرە لەو لایە دە ئەوە هاتە خوارێ. تەواو. ئارە وەڵا دڵم دێ. وەڵا زۆر بێ منەتە عەباس. عەلی جوانە. با. مالێ نەما. ئەسڵ ناواتە. ئاواز. ئاواتی زۆر دوور و درێژە با بەخۆی باس بکات. باشە ئیشاڵا ئەو ئاواتەت بە نەسیب دەبێ و ئەو ئاواتەشت نۆ مێردی کرد مێرد. تەواو؟ وەڵا ڕۆی بسوێن مسقاڵیان لەو کرد. تەواو. ئەرێ تۆ بۆ سوێندی دەخۆی لە خۆڕا؟ ئەی مێردی نەکرد ئاوا؟ ئەی باشە تۆ چوزانی 25 مسقاڵیان بۆ کردووە؟ نا 25 یا 26 شەشی وایە. باشە کاکە دانا جان. زۆر لە ڤیدیۆکانە دەرکەوتنەکانە دەبینین گۆرانی دەڵێی گۆرانی وتووە. برێ. وەڵایی پێمان خۆشە شتێکمان پێشکەش بکەی. بەخوا عەباس نەرێ منیش نارێ. ئەمە چ بڵێم؟ گۆرانی. گۆرانی. جنێوم نەدەم. دە بیڵێ دە. وەڵا نازانم ئەم گۆرانیە. شتێک شتێکی کورت. گۆرانی قت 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 مریشکە بێ. ئێ جوزەڵەکانم جوانن. باش باش بۆ خوا حەزم. بەڵێ. گۆرانێکمان ئەها وەڵای بیرم. چ گۆرانیەک بڵێم؟ ئەم سوزان. بەسەر چ بی گۆرانیەکە؟ وەڵا نازانم. خیانەت ونیە؟ ئا. وەی کردی ئاوات. باشە باش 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 مەختەنێ. کاکە بۆ یادگاری و وێنەکان برێ. ئێستا تو خەم لە وێنە و یادگارەکانی دەخۆی ئایا نا؟ نا وەڵا. باش. چ قڵێک بوو؟ کورە دوای دوای ئەو باس. باشە باش ئەم دەیتەوەتەوە. ئەو دوایەکە ساوند دەرم نییە؟ ئا شتێکی بۆ دروست دەکەین. بە قوربان هیوادارم کەس بۆ گۆرانی من ساڵتەری نەداوی چی بینە. شەرمێش دەکەم. بۆ یادگاری و نامەکانت بۆ تەگیریم ئاوات خانم کۆچی تۆ ئازار خام بوو دوای تۆ چاوم گۆمی خوێن بوو دەمرم دەمرم ئاوا دەمرم بێ ئارامم خۆم پێگچکە شەنسیم نەبوو بەخوا بەس بەم جوش دەکەی. ئەو گۆرانەکەی هیوادارم بەدڵتان بێت. باشە با گۆرانێکمان دەڵێن لە بەندیشا زۆر باشی. نا نا بیر نما. وەڵا لە بەندی زۆر باشە. لە بیرم نما. لە بەندا زۆر زۆر باشی. بەندێکمان پێشکەش کە. باشە ئەوجا ناوی پرۆگرامی خۆم و خۆش تیشتە دابێ لەبەرەوەی زۆر زیرەکی لە کەلیماتە. بەخوای لە بیرم دانا سەردەشتی. لەوانەیە لە بیرم نمابی بەخوا زۆر. باشە ئێستا شتێکمان شتێکمان لەوێ پێشکەش کەی. لە بەندان دەڵێی هەڵۆم لە گوتنی وەک کاوە خۆم تۆ ڕاوەستی من دەڕۆم عەباس سەبرەی لێ مەدە لەگەر ئاواتی دەتخۆم. باش کاک برام تو ئەو خوای لە مگەڕە کاکە نە بەندرم نە گۆرانی نێشت لە خۆم بە بێ دەنگی دادەنیشم. ئەی بۆ لە جێی عەباس دەدەی؟ ئێ بڕۆ کاکە قلی نای ئاوا بە مێردی کردە خۆ قسەش خراپ من توخوا لاقم بەنەوە لای کاکە بە قورعان کەچی نییە لاقم بەنەوە لای. باش دەتەوێ هەتا کۆتایی دەرکەوتنەکانت هەر لەگەڵ مەلای بی؟ ئەرە وەڵا جا بە مەلایەوە جوانە. ئەمن نامەوێ. ئەو دەڵێ بە مەلایەوە جوانە. بە قوربان سەگم تێک. باشە زۆر سپاس. چت هەیە لە کۆتایی بۆ دانای قسەیەک هەیە کە لە دڵتەوە تا ئێستا پێت نەوتبێ ئەو خۆشەویستی و لە دڵمدا بێ پێم گوتووە. پێت گوتووە. ئارە وەڵا. سەبارەت بە ئاواتت ئەوە چ قسەی ناکەی؟ باشە زۆر سپاس ئیشاڵا سەرکەوتوو بن لە ژەنیار زیاتر ئاگا لە عەباسی بێ. بەسەر چاو. باشە. بەخوای بە حەقەت ئەو کوڕە ئەوها نەبوو کاک عەباس بەڵام دوای ئەو کارەساتی لە مانگی تەواو تەواو دەڵێ لە دەرگای دەدا. پێم بڵێم. زۆر گۆڕا. باشە. چی بڵێم؟ زۆر سپاس دەستان خۆش. خۆشحاڵ بووم زۆر. زۆر زۆر سپاس کاکە عەباس گیان. ترۆپیای دەخۆی یان ئایس کۆفێ لاندێسە؟ وەڵاهی من هەرچی بێ دەخۆم. ئەو ئاوی منە بەتامی لالنجی. فەرموو کاکە عەباسی خۆشەویست. ئەی کاکە ئیویە ئیویە دەی خۆی ئیوی؟ خۆ لۆ تەم خوار 18 دێ؟ دەبێت دەبێت چی چی؟ ببورە. زۆر سپاس بۆ کاکە دانا و ستافەکەی دەستان خۆش بێت لە ڕانیەی خۆشەویستەوە ئەرکتان کێشا هاتنە هەولێری پایتەخت کەم و کوڕێک هەبوو بێ پرسیارێک ئیزعاجی کردبن بە گەوری خۆتان بمان بورن ئەوەی کە وتراوە زۆربەی قسەی خەڵک بۆ قسەی دڵی خەڵک بۆ پرسیاری خەڵک بۆ اینجا ئاراستەی جەنابتمان کردووە. ئیشاڵا هەر سەرکەوتوو بن، هەر بمێنن بە خۆشەویستی و ڕۆژ لە دوای ڕۆژ ئیشاڵا لە سەرکەوتنا بتانبینین. سوپاس بۆ بەشداری کردنتان و ئەگەر قسەیەکت هەیە لە سوپاس کۆتایی. بۆ ئەو دەرفەتە زێڕینەی بە منتان بەخشی کاک سۆران. هیوادارم ئەنگۆ بە خۆ و بەو کارمەندانەی پشت ئەو کامێرەی هەر لەگەیەک بتانبینین لە سەد بەرنامەی دیش و هەرەوها لە سەرکەوتندا بین. زۆر سوپاس. و هیوادارم بەرەو سەرکەوتنی زیاتر و زیاتر بچی. سپاس دەکەم. جەنابت دەمەکە لەناو ئەو بوارەدای و وەکو دەڵێن ئەتۆش زۆرت پێگەیاند و زۆرت گەورە کرد و زۆرت بە خەڵکی ناساند، بەڵام ئەقدەمی و مایەوە. سپاس. هیوای هەرمانەوەت بۆ دەخوازم. زۆر سپاس لەگەڵ جەنابتا ئیشاڵا لەگەڵ ئەوانەی کە بەڕاستی باشن و دڵیان باشە و و هەموو کات بیر لە باشە دەکەن و هەم بۆ خۆیان و هەم بۆ چواردەوریشیان. هەر چاکە چاکە. وا کوردستان هەر ئاوەدان و ئینشاڵڵا هەموو لایەکتان هەر لە خۆشیدا بن. زۆر سپاس بۆ کاکە عەباسی خۆشەویست کە ئەمڕۆ لێرە بەشدار بووی و ئینشاڵڵا سەرکەوتوو بی. سپاس بۆ کاک ژەنیاریش. کاکە ژەنیاری خۆشەویست زۆر سپاس. سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ کۆمپانیای BGT کە سپۆنسەری پرۆگرامی خۆم و خۆت بووە، زۆر سوپاس بۆ هیلیا فلاوەرزیش کە ئەمڕۆ پرۆگرامەکەمان لە هیلیا فلاوەرز ئەنجام داوە. دەستان خۆش بێ، هەر سەرکەوتوو بن هەتا ئەڵقەیەکی تر و پرۆگرامێکی تر، بە خوای گەورەتان دەسپێرین و کوردستان هەر ئاوەدان. پرۆگرامی خۆم و خۆت بە سپۆنسەری BGT، دامە، هێلیا فلاوەر، پێشکەش کرا.